ورحمة الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله عليه وعلى آله وصحبه ومن اتبعه بإحسان إلى يوم الدين، وأشهد أن عيسى عبد الله وكلمته ألقاها إلى مريم وروح منه صلوات الله عليه وسلامه. اللهم يا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم آمين. خوشکانم برایانی بەڕێز، سڵاو و ڕەحمەتی خواتان لێبێت. پێغەمبەری خوا سەلات و سەلامی خوای لەسەر بێ لە فەرموودەیەکی صحیحی ئیمامی موسلیمدا پێمانە فەرمێ هەچ کەسێ بمرێت و ئیمانی بەوە هەبێت شایەتی بدات کە هیچ خوایەک نییە ئیلا ئەڵڵا نەبێت و شایەتی بدات کە محەممەد سەڵات و سەلامی خوای لەسەر بێ پێغەمبەری خوایە و عەبدی خوایە و نێردراوی خوایە و شایەتی بدات کە عیساش عەبدی خوا و بەندەی خوایە و بە کەلیمەیەک لە زاتی اللەوە کە وتوێتی ببە بووە دروست بووە بە بێ باوک، هەچ کەس شایەتی لەسەر ئەمە با و لەسەر ئەم ئیمانە بمرێت ئەوە ئەچێتە بەهەشتەوە. ئەمە حەدیسی پێغەمبەری خوایە سەلات و سەلامی خوای لەسەر بێت لە سەحیحی موسلیمە. پێغەمبەری خوا سەلات و سەلامی خوای لەسەر بێت بێجگە لەوەی لە فەرموودەیا و لە ژیانی ڕۆژانەی خۆیا بۆ سەحابەکانی شەرح کردووە کە عیسا عەبدی خوایە و زۆر تەئکیدی لەسەر ئەوە کردووە، قورئانەکەی پەروەردگار کە بۆمان هاتووە بە تەواوەتی ئەم مەسەلەی ڕوون کردووەتەوە و مەجالی هیچی تیا نەهێشتووە. یانی ئەوەی کە لە قورئانە دەربارەی عیسا سەلامی خوای لەسەر بێ وتراوە ئیتر هیچ مەجالی موناقەشەیەک نەماوە لەسەر عیسا کە ئێمە بتوانین تەئویلێکی بۆ بدۆزینەوە و بڵێین ئەمە مەسەلەکەی ئاوا بووە یا ئاوا نەبووە. سەبارەت بە عیسا سەلامی خوای لەسەر بێ هەم لە دایک بوونەکەی موعجیزە بوو شتێکی خارق بووە، هەم قسەکردنەکەی لە مناڵیە، هەم ئەو موعجیزانەی کە لەسەر دەستیا ڕوویاوە، هەم هەڵکێشانەکەی بۆ عاسمان ئەوەش بۆ خۆی هەر موعجیزەیەکی تر بووە. ژیانی ئەم پیاوە هەمووی موعجیزە بووە و هاتنە خوارەوەشی جاری کە لە ئاخر زەمانە بە پێی حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیە و سلم و کە لە قورئانیشا ئاماژەی پێکراوە ئەوەش خۆی بۆ خۆی موعجیزەیەکی ترە. گەورەیی موعجیزەکانی عیسا سەلامی خوای لەسەر بێت هەر ئەوە بووە هۆکاری ئەوەی کە وای لێ بێ هەنگێ کەس وابزانن کوڕی خوایە و خوایە نعوذ باللە. من زۆر جار بیرمە کردەوە هەموو کە محمد المصطفی سەلات و سەلامی خوای لەسەر بێت کۆتای پێغەمبەرەکان بێت بۆچی خوای گەورە هەنگێ موعجیزەی زۆر زەخم و گەورەی وای پیشان نەیا وەک لە مردوو زینگوو کردنەوە و لە ڕۆح کردن بە بەری بێ گیانا و لە چی و لە چی تر ئەوەی کە بۆ عیسا کراوە هەتاکو بڵێین محمدیش پێغەمبەری خوایە سەلات و سەلامی خوای لەسەر بێ. ئەسڵەن ئەو موعجیزە گەورانەی کە لەسەر دەستی عیسایە بوو کۆمەڵێک کەس وا پێی گومڕا بوون و شەیتان فریوی دان کە بڵێن عیسا خوایە دەسەڵاتی خوایەتی هەیە لە کوڕی خوایە و لە لایەن خواوە هاتووە. هەچ شتێک ئەم بەشەرە ئاوایە ئەوەی لە بیرەچێتەوە کە عیسا خۆی هاوارەکە ئەڵێ من عەبدی خوام. ئەوەی لە بیرە کە چۆن ها لەبەر چاوی عیسا مردوویەکی زینوو کردەوە. ئەوەی لە بیرەچێتەوە کە عیسا ئەڵێ من بەشەرێکم وەکو ئێوە لە بازاڕا دێم و دەڕۆم و ئەخۆم و ئەخەوم و پاشەڕۆم هەیە و ئەمرم. ئەوە لە بیرەچێتەوە قسانەی عیسا. بەڵام وایان لە بیرە وەڵا چۆن کوێرێکی چاک کردەوە. وەڵا چۆن تەیرێکی لە قۆر دروست کرد و فوویەکی پیا کرد و زینوو بۆوە. لەبەر ئەوە ئەم موعجیزاتانە خوای تبارک وتعالی خۆی باش دەزانێت. ئەگەر سنوورێکی بۆ دانەنرێ بۆ موعجیزاتەکان، خەڵکێک لەوانەیە لەو سەردەمەیا لەو دەقەیا ئیمانی پێ بێنێ، بەڵام خەڵکێکی زۆری تری پێ کافرە بێت و خەیاڵی نعوذ باللە خوایەتی و دەسەڵاتی خوایەتی و سیفاتی خوایەتی ئەداتە پاڵ ئەو پێغەمبەرە. بۆیە کە خوای تبارک وتعالی ئەو مەسەلەی بەو شێوەیە لەسەر دەستی پێغەمبەرا صلی اللە علیە وسلم قورئانێکی بۆ ناردووە کە تەحەدای هەموو بەشەری پێ کات تاکو ڕۆژی قیامەت و چەندین موعجیزەی کەی هەبووە بەڵام نەک شتێک کە ئاوای تر تۆ بکەیتە گومان و ئایا تۆ بڵێ ئەم زەلامە بەشەر بێ بەشەر قەت نەیتوانیوە ئیشی وا بکا گومانی خوایەتی لێ بکەیت. خوای تبارک وتعالی لە قورئانی پیرۆزا بۆمان باس دەکات لە دەربارەی لەدایکبوونی عیسا و چۆنێتی لەدایکبوونی عیسا سەلامی خوای لەسەر بێ بۆمان ئەگێڕێتەوە لە سوڕەتی ئال عیمرانە ئەفەرموێت، اذ قالت الملائکە یا مریم ان اللە یبشرک بکلمە منه اسمه المسیح عیسی ابن مریم. خوای گەورە ئەڵێ کاتێک کەوا فریشتەکان مژدەیان دا بە مەریەم کەوا خوای تبارک وتعالی مژدە دەیاتێ ئەی مەریەم بکلمە منه بە وشەیەک لە خۆیەوە وشەیەک لە اللە عیسی پێی وتێ کلمە اللە بۆچی کلمە اللە چونکە بە یەک کەلیمەی اللە بوو بە بەشەر وتی کن فیکون ان مثل عیسی عند اللە کمثل آدم خلقه من تراب ثم قال له کن فیکون. خوا فەرمێ نمونەی عیسا لە لای خوا وەکو نمونەی ئادەم وابوو، ئادەمی لە قوڕ دروست کرد، هیچ گیانی بە بەرا نەبوو، جەستەکەی بۆ دروست کرد بوو لە قوڕ، دوایی پێی وت ببە، بوو بەو جەستە زەلامەی کە ڕۆح و گیانی بە بەرا بێ و مرۆڤایەتی لێ کەوتووە، فەرموێ عیساش هەر وایە لای خوا، پێی وت ببە دروست بە بەبێ باوک، لە سکی ئەو ئافرەتەیا دروست بە، دروست بوو. ئەگەر عیساتان لا موهیم بێت بە بێ باوک دروست بووە، ئادەم موهیمترە بە بێ دایک و باوکیش دروست بووە. بە بێ دایک و باوکیش دروست بووە. ئەگەر عیساتان لا موهیمە بە بێ باوک دروست بووە، حەوا بە بێ دایک دروست بووە. هەر لە پیاو دروست بووە بە بێ دایک. خوای گەورە پیشانی یاوین. عیسا بە بێ باوک دروستی کردووە بەس لە مێینە. حەوای دروست کردووە لە بەس لە ئادەمی دروست کردووە بە بێ ئەوەی دایکی هەبێ. ئادەمی خۆی دروست کردووە بە بێ ئەوەی دایک و باوکیشی هەبێ. یانی هەمووی ئەتوانم بکەم. خوای گەورە ئەمە پیشانی بەندەکانی خۆی دەدا. جا خوای گەورە مژدە دا بە عیسا بە مریەمەی دایکی عیسا پێ دەڵێ وش بە وشەیەکی خوا ئەو عیسای کوڕی تۆ دروست ئەبێت وجیها فی الدنیا والآخرە ومن المقربین کابرایەکی ڕێزدارە لە دنیا و لە قیامەتا و لەوانەشە کە خوای گەورە نزیکی ئەکاتەوە لە خۆی لە دۆستەکانی خوایە وە یەکێکە لە موعجیزاتی ئەم منداڵەی کە پێ دەدەم ئەی مەریەم خوای گەورە ئەفەرموێ ویکلم الناس فی المهد وکهلا ومن الصالحین یەکێ لە موعجیزاتەکانی ئەم منداڵە کە پێت ئەدەم ئەوەیە قسە لەگەڵ خەڵکا ئەکا بە بە مەلۆتکەیی لەسەر بێشکە و بە پیریش. یەکێ لە موعجیزاتەکانی عیسا چییە؟ قسە لەگەڵ خەڵکا ئەکا بە مەلۆتکەیی و بە پیری. باش قسە لەگەڵ خەڵکا ئەکا بە مەلۆتکەی هێشتا تازە لەدایک بووە ئەمە موعجیزەیە هەموو ئەزانین بەڵام قسەکردن لەگەڵ خەڵکا بە پیری بۆ موعجیزەیە. هەموو پیرێک ئەبینین کە لە عومرا قسە لە قسە ئەکات بەس نەمان دیوە مناڵێکی مەلۆتکەی تازە لە دایک بوو قسە بکا ئەوە زانیمان مناڵ کە بە مەلۆتکەی لە دایک ئەبێ قسە ناکا وە عیسا توانیوێتی قسە بکا بە فەرمانی خوا ئەمە موعجیزەیە بەس باشە بۆ ئەوی خستوەتە پاڵی کە ئەڵێ بە پیریش ئەوەش هەر موعجیزەیە وەکو چۆن بە مەلۆتکەی قسە ئەکا قسە کردن بە پیریەکەشی موعجیزەیە بۆ؟ چونکە عیسا سەلامی خوای لەسەر بێ بە 33 ساڵی هەڵگیراوە ڕۆشتۆتەوە بۆ ئاسمان. یەعنی پیر نەبووە. ئەی یەعنی چی بە پیری قساکە موعجیزەیە؟ چونکە جاریکە خوا عیسا دابەزێنێتەوە سەر زەوی لەسەر زەویە ژیە تا پیرە بێت. بۆیە قسەکردنی جاری دووەمیشی دوای 2000 و ئەوەندە ساڵ کە خوای گەورە دایبەزێنێتەوە سەر زەوی کاتێک کە قسە لەگەڵ خەکاکەوەش موعجیزەیە. چونکە خوا زانێ 2000 و چەند ساڵ تێپەڕێ بەسەر عیسایە هەتاکو کاتێ دێتەوە سەر زەوی. کەواتە هێشتا نەبووە هەر دروست نەبووە لە سکی دایکیشا خوا مژدەی پیاوە کە خوا کوڕێکی ئاوا دەیاتی ئا ئاوا کردوێتی بە موعجیزە بە شتێکی ناوازە کە پێشتر وێنەی نەبووە. خەیاڵی کچێکی پانزە ساڵیش وەکو مەریەمە خاتوو مەریەمە کە نە مێردی کردووە و نە پیاوە ناسێ و ئافرەتێکی داوێن پاک بیر لەوە ناکاتەوە موعجیزاتی کوڕەکەی چەند گەورەیە کە خوا پێدا بەس بیر لە حاڵی خۆی ئەکاتەوە ئاخر من کچم چۆن مناڵێکی وام ببێت من نەمێشتوە هیچ پیاوێک لێک نزیک بکەوێتەوە خەریکی عیبادەتم بۆ خوا و داوێنی خۆم بە پاکی ڕاگرتووە چۆن کوڕم ئەبێ خەیاڵی کچێکە لا بەلای ئەوەیا ئەچێ بۆیە هاوارەکە قالت ربی انا یکون لی ولد ولم یمسسنی بشر ئاخر خوای من پەروەردگاری من من چۆن کوڕێکم ببێ من کەس بەشەرێ دەستی لە منەوە نەیاوە خەیاڵی کچێک هەر بۆ ئەوە ئەچێت. قال کذلک اللە یخلق ما یشاء ئەڵێ خۆ خوا ئا ئەوەیە کە ویستی هەرچی دروست کا دروستی ئەکا پێویست ناکا پیاو دەستت تێوە با کە خوا ویستی بە کەلیمەیەک بە ببە ئەبێ بە کون فیکون ئەو منداڵەت پێ ئەبەخشێ اذا قضی امرا فانما یقول له کن فیکون خوای گەورە کە فەرمانێک ویستی جێبەجێی کا کە ویستی ئیشێ جێبەجێ بکات بیێنێتە بوون فەرمانێکی خۆی بهێنرێتە بوون و جێبەجێ بکرێ هەر ئەڵێ ببە یەکسەر ئەبێت. ويعلمه الكتاب والحکمة والتوراة والانجیل جا دوایەوە خوای گەورە ئەڵێ خۆم فێری کتاب و حیکمە و تەورات و ئینجیلیشم کردووە ورسولا الى بنی اسرائیل و ئەشکەم بە پێغەمبەر ئەینێرم بۆ بەنی ئیسرائیل بۆ جوولەکە انی قد جئتكم بآیة من ربکم معجزەت شتان بۆ نام ئەی بەنی ئیسرائیل من پێغەمبەری خوام هاتووم بۆ لای ئێوە موعجیزەم بۆ هێناون انی اخلق لکم من الطین کهیئة الطیر موعجیزەکانی چی بوو خوای گەورە بۆمان باس دەکا ئەڵێ لە قوڕ شێوەی تەیری دروست دەکرد فانفخ فیه فیکون طیرا باذن اللە فوویەکی پیاکەم بە ئیزنی خوا بێ بە تەیرێکی ڕاستی و بە عاسمانا ئەڕفێ وابرئ الاکمە والابرص واحیی الموتی باذن اللە نەخۆشیە سەختەکان کە بە کەس چاک نابێتەوە گەڕیە و گولیە و شەلەلیە و کوێریە و ئیفلیجیە و شێتێتیە و ئەوانەی کە ئیتر طب هەتا ئەمڕۆشی لەگەڵا بێ هیچ چارێکی نیە بۆیان. ئەوانەش دەتوانێت چاکاتەوە. وأنبئکم بما تأکلون وتدخرون فی بیوتکم، لە ماڵەکانی خۆتانا چ نانێکتان خواردوە لەکەو لە کوێوە هاتووە، پێی ئەڵێم تۆ ئەم نیوەڕۆیە ئەم ئێوارەی لە ماڵی خۆتا ئەمەو خواردوە ئەم نەوعە خواردنە ئەم نەوعە زەخیرەیەش لە ماڵتا هەیە. ان فی ذلک لآیة لکم ان کنتم مؤمنین، ئەمە هەمووی بەڵگە و ئایەتە بۆی کە ئەم زەلامە پێغەمبەرە و لەلای خواوە وەحی بۆ دێت. خوای گەورە ئەم شتانەی فێر کردووە. ومصدقا لما بین یدی من التوراة وليحل لكم بعض الذي حرم عليكم. ڕاستی ئەو مژدەیەشە کە لە تەورات هاتووە، تەبعەن لە تەوراتیشا مژدە بە هاتنی عیسا هاتووە سەلامی خوای لەسەر بێ وەکو چۆن مژدە بە هاتنی محمد المصطفاش هاتووە صلی اللە علیە وسلم. سەوە لە ئینجیلی بەرنابایا لەبەر دەستمایە کە پرسیاری لێ ئەکەن ئەڵێن تۆ ئەو مەسیەیت ئەو پێغەمبەری ئاخر زەمانەی کە لە تەوراتا باس کراوە ئەڵێن نەخێر من نیم. من نیم خۆزگا ئەڵێ لە ئاستی ئەوا بوومایە بمتوانیایە خزمەتی پێڵاوەکانیشی بکەم. حەتا بەو لەفزە لە ئینجیلی بەرنابایا تیاتی ئەڵێ بەس من ئەو یەسوعەم کە مژدە دراوە بە بەنی ئیسرائیل بۆ بەنی ئیسرائیل دێم ئەو بە عام بۆ هەموو خەڵک دێت. پاشان عیسا چی بە بەنی ئیسرائیل ئەفەرموێ؟ وجئتکم بآیة من ربکم فاتقوا اللە وأطیعون، من ئەم ئایەت و بەڵگەم لای خواوە هێناوە ئێوەش بە قسەی من کەن و فەرمانبەرداری بۆ خوا بکەن و لە فەرمانی خوا دەرمەچن، ان اللە ربی وربکم فاعبدوه، ئەوە بەڕاستی پێتان ئەڵێم اللە خوای من و خوای ئێوەشە، پەروەردگاری من و ئێوەشە، عیبادەت بەس بۆ ئەو بکەن. ئەمە ڕاستیەکەی خوا بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ عیسا هاتووە بە خەڵکی ئاوا وتووە. عیسا نەهاتووە بڵێ ئاب و ئیبن و ڕوح القدس. عیسا نەهاتووە بڵێ عیسا خوایە و کوڕی خوایە و ڕوح القدسیشە. هاتووە ئەڵێ ان اللە ربی و ربکم. اللە خوای من و خوای ئێوەشە، پەروەردگاری من و ئێوەشە فاعبدوه ئەو بپەرستن. هذا صراط مستقیم ئەمە ڕێگەی ڕاستە. ئەمە ئەو ڕێگەیە کە خوای گەورە هەموو پێغەمبەرانی لە پێناوە ناردووە، هەموو مرۆڤایەتی لە پێناوە دروست کردووە پێی تاقیەکانەوە، بەس اللە خوایە عیبادەت بەس بۆ ئەو بکرێ. فلما احس عیسی منهم الکفر، کاتێک کە عیسی هەستی کرد ئەمانە مەیلیان بەلای کفرا هەیە، مەیل بەلای ئەوە دەکەن کە بڵێن عیسی خوایە و کوڕی خوایە لەبەرئەوەی هەنگێ موعجیزەیان لەسەر دەسا بینیوە، قال من انصاری الی اللە. قال من انصاری الی اللە، وتی کێ پاڵپشتی منە بۆ لای خوا، بۆ ڕێبازەکەی خوا؟ کێ پاڵپشتی ئەو ئەوەی ئەو حەقیقەتەیە کە من پێڵێم نەک بچێ بە ئارەزووی خۆی شت دروست کا. قال الحواریون نحن انصار اللە حواری و تەلەبەکانی لە دەوری خۆی وتیان ئێمە ئێمە پاڵپشتی دەکەین لەسەر ڕێبازی خوا و بۆ دینی خوا. آمنا باللە باوەڕمان بە خوا هێناوە واشهد بأنا مسلمون وە شایەت بەوەی ئێمە ئێمە باوەڕمان پێت هێناوە بەو قسەی کە تۆ ئەیکەیت. تەبعەن ئەوە لە ئینجیلی بەرنابایە ئەو ئینجیلەی کە لە ئەڵقەکانی پێشوە لە خزمەت جەنابتانا باسم کرد ئەم ئینجیلەی بەرنابام لەبەر دەسایە. ئەمە نوسخەی تەبعەی ساڵی 1907 ە لە قاهیرە چاپ کراوە. یەکەم چاپێتی کە چاپ کراوە و تەرجومە کراوە بۆ زمانی عەرەبی. کێ تەرجومەی کردووە؟ پیاوێک بە ناوی خەلیل سەعادۆ کە مەسیحییەکی میسڕییە. ئەم ئینجیلە بۆم باس کردن لە مەکتەبەی پاپا لە ڤاتیکان هێنراوەتە دەرەوە. 400 ساڵ لەمەو پێش قەشەیەک، کاردیناڵێک لە گەورەترین پلەکانی ئاستی قەشەیەتی تەکە مڕەشەح بووە بۆ پاپایەتی بە ناوی فرامرینۆ لە ئیتالیا. لە مەکتەبەی پاپا هێناوێتە دەرەوە. بە لوغەتی یۆنانی کۆن نووسراوە. ئەم ئینجیلەی هێناوەتە دەرەوە. یەک موسڵمان لە یەک کتێبی تاریخی ئیسلاما باسی ئەم ئینجیلەی نەهاتووە. ئیبن تەیمیە و ئیبن قەیم و دەیان زانای وەکو ئەوانە کتێبیان لەسەر ڕەدی مەسیحی نووسیوەتەوە، ناوی ئەم ئینجیلەیان بە بیستنیش نەبیستووە. یەک موسڵمان باسی ئینجیلێکی نەکردووە بە ناوی بەرناباوە. دەستی موسڵمانێکی بەرنەکەوتووە. لە ناو کتێبخانەکەی لە ژوورەکەی شەخسی پاپا فرامرینۆی قەشەی خۆیان هێناوێتیە دەرەوە. دوایی لە ناو ئەوروپایا تەرجومە کراوە بۆ ئینگلیزی. دوایی بۆ لوغەتەکانی تری دنیا. دوایی مەسیحییەکی میسری بە ناوی خەلیل سەعادەوە لە نوسخە ئینگلیزیەکەوە تەرجومەی کردووە بۆ زمانی عەرەبی، یەعنی مەسیحی لە مەسیحی لە مەسیحی و دەستی موسڵمانێکی بەر نەکەوتووە. موسڵمانان هەر باسیان نەکردووە نەشیان زانیوە شتێکی ئاوا هەیە، بەس خوای گەورە ئاوا ئاشکرایەکات. کە ئیستا نوسخەیەک لەم ئینجیلی بەرنابایە لە تورکیا دۆزراوەتەوە لە ساڵی دووهەزارا. کەی نوسراوەتەوە؟ سەددانە ساڵ پێش لە دایک بوونی محمد المصطفی صلی اللە علیە وسلم. لە پێش لە دایک بوونی پێغەمبەری خۆمانە سەلات و سەلامی خوای لەسەر بێ نوسراوەتەوە ناوی محمدی تیایە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. نوسخەکەش ئیستا ئەوەتا لەبەر دەستی عولەماکانی ئاسارە کە لەوێ فەحسی ئەکەن. یەعنی ئەگەر بڵێن ئەمە درۆیە ئەمەش بە درۆ بزانن خۆ نوسخەی دۆزراوەتەوە کە پێش لە دایک بوونی محمد صلی اللە علیە وسلم هاتوو ناوی محمدیشی تیایە. ئەوەتا لەم ئینجیلە ڕاستی ئەم ئایەتانی قورئانمان پێڵێ کە عیسا فلما احس عیسا منهم الکفر کاتێک کە عیسا هەستی بەوە کرد مانە مەیلیان بەلای کفرا هەیە. ئەمە باس لە چیەکا؟ احس عیسی منهم الکفر لە ئینجیلەکەی بەرنابایە باسی ئەکات لە فەسڵی چەنەمە؟ لە نیهایەتی فەسڵی 69 فەسڵی 70، بیدایەتی فەسڵی حەفتایە. لە نیهایەتی فەسڵی 69 ە باس دەکا کە کۆمەڵێ نەخۆش و کوێر و شێت و ئیفلیج و کوێر و ئەمانەیان هێنایە بەردەمی عیسا، وتیان ئەمانەمان بۆ چاکەرەوە. کاتێک کە ئەمانەی لەبەر چاوی ئەو هەموو خەڵکەی بەنی ئیسرائیلا چاکردەوە بینیان شێتە و لە خۆیەوە لەوەتی هەیە هەر بە شێتێتی لە دایک بووە و هیچ عیلاجێکی نیە لەپڕ بوو بە زەلامێکی عاقڵ و چاک بووە و کوێر لە عومریا هیچی نەدیوە ئەوە چاوی ساغە بینێ و کابرا لەشی هەموو گەڕ بووە گەڕی بە هیچ شتێک لای ئەوان چاک نەئەبوو هیچ عیلاجێکی نەبوو لە پڕێکا دەستێکی پیانێ لەشی سپی و سوور و جوان بۆتەوە هەموو چاو کە ئەم موعجیزانەیان بینی هەنگێک چرپە چرپیان کرد ئەڵێ چی؟ ولما قال يسوع هذا خرج من الهيكل فعظمته العامة لأنهم أحضروا كل المرضى الذين تمكنوا من جمعهم فصلى يسوع ومنحهم جميعهم صحتهم. ئەڵێ کاتێ خەڵکەکە هەموو کۆ بوونەوە هەموو نەخۆشەکانی خۆیان کۆ کرد بۆ عیسا دوعای بۆ کردن و هەر هەمیان چاک بوونەوە بە دوعای عیسا. لذلک اخذت الجنود الرومانیە فی اورشلیم بوسوسە الشیطان تثیر العامە فی ذلک الیوم ئەڵێ سەربازە ڕۆمانیەکان چونکە ئەو کاتە فەلەستین بەدەست کێوە بووە بەدەست دەوڵەتی ڕۆمانیەوە بووە ڕۆمانیەکان چیان ئەپەرست بتیان ئەپەرست ئەڵێ کە عەسکەرە ڕۆمانیەکان کە ئەویان بەدەستەوە بوو سەیریان کرد ئەم قەرەباڵغیان بینی و ئەم پیاوە هات ئەم هەموو نەخۆشەی چاک کردەوە چی بڵێن باشە؟ ئەڵێ بە وەسوەسەی شەیتان کەوتنە بڵاوکردنەوەی قسەیەک، عەسکەرە ڕۆمانیە بتپەرستەکان بە خەڵکەکەیان وت چی؟ تثیر العامە فی ذلک الیوم قائلین ان یسوع اله اسرائیل قد اتی لیفتقد شعبه بە خەڵکەکان وت سەرگەردانینە، نەگبەتینە، ئەوە خواکەتان بوو، ئەوە خوای ئێوەی بەنی ئیسرائیلە هاتووە بەسەرتان کاتەوە هەموو نەخۆشەکانتانی چاککردەوە. بە بەشەر چۆن ئیشی وا ئەکرێ شێت و کوێر و ئیفلیج و گەڕ و گول و ئەمانە چاک بکاتەوە؟ ئەڵێ ئەو ڕۆژە عەسکەرە ڕۆمانیەکان ئەم چرپە چرپەیان لە ناو خەڵکا بڵاو کردەوە، ئەم زەلامە کە ئەوانیش وەکو باقی بەنی ئیسرائیل بینیان کە نەخۆشەکانی چاک کردەوە. بۆیە بە ناو خەڵکیا وتیان ئەمە بەشەر نیە ئەمە خوایە. کاکە ئەمە خواکەی خۆتانە هاتووە بەسەری کردوونەتەوە ئەمە خواکەی بەنی ئیسرائیلە. باش ئەمە لە کۆتایی فەسلی شەستە لە ئینجیلی بەرنابە ئەمە باسەکە. جا فلما احس عیسی منهم الکفر عیسی هەستی ئا بەمە کرد کە خەڵکێک ئاوا سەرگەردان بووە خەریکە لا ئەدا. لە بدایەتی فەسلی حەفتا ئەڵێ وانصرف یسوع من اورشلیم بعد الفصح ودخل حدود قیصریە فیلیبس. فسأل تلاميذه بعد أن أنذره الملاك جبريل بالشغب الذي نجب بين العامة قائلا ماذا يقول الناس عني. ئەڵێ کە جبریل هەواڵەکەی بە عیسایە دوایی کەوا خەڵک سا خەریکە پێ دەڵێن ئەوە خوایە ئەوە خوا بوو ئەو خەڵکەی چاک کردەوە عیسا خوا بوو چونکە ئەو ئیشانە بەس بە خوا ئەکرێ ئەڵێ بە تەلەبە حیواریەکە حەواریەکانی چواردەوری وت وتی خەڵک چیم دەربارە ئەڵێ خەڵک چۆن باسی من ئەکەن أجابوا يقول البعض أنك إيليا وآخرون أرميا وآخرون أحد الأنبياء. ئەڵێ وتیان، هەنێک ئەڵێن ئەمە ئیلیا پێغەمبەرە هاتۆتەوە، هەنێک ئەڵێن ئەرمیا پێغەمبەرە هاتۆتەوە، هەنێکیش ئەڵێن نا ئەمیش خۆی یەکێکە لە پێغەمبەرەکان. تەلەبەکان ئەمەیان وێرا قسە بکەن، نەیانوێرا بە مامۆستاکەیان بڵێن کە خەڵک ئەڵێن خوایت، نەیانوێرا لەفزەکەی پێ بڵێن. ئەڵێ یەسوعیش، عیساش سەلامی خوای لێ بێ، پێی فەرموون، وما قولکم انتم فی، ئەی تەلەبەکانم ئێوە ئەڵێن چی دەربارەی من؟ تەویستی تەلەبەکانی تاقیکاتەوە زانیەوە ئەم چونکە جبرائیل سەلامی خوای لێ بێ پێی وتبوو خەڵک چی ئەڵێ، ویستی تەلەبەکانی تاقیکاتەوە وتی ئەی ئێوە ئەڵێن چی دەربارەی من؟ أجاب بطرس، بطرس یەکێ بوو لە نزیکترین تەلەبەکان لە عیساوە سەلامی خوای لەسەر بێ لە 12 تەلەبەکە. عیسا پێی وت ئەی بطرس تۆ دەربارەی من چی ئەڵێی؟ تۆ قەناعەتت چییە؟ بطرسیش ئەمە بە حسابی خۆی قسەی باش دەکات لە دەمی دەرچوو وتی چی؟ وتی أنك المسيح ابن اللە وتی من پێم وایە کە تۆ مەسیحی کوڕی خوایت نعوذ باللە ئەمە کێ؟ بطرس بطرس یەکێ بوو لە باشترین تەلەبەکان لە نزیکترین تەلەبەکان لە عیساوە دعایەکە کاری تێکردبوو وتی من پێم وایە کەوا تۆ مەسیحی کوڕی خوایت. فغضب حینئذ یسوع وانتهره بغضب قائلا ئەڵێ عیسا تووڕە بوو تووڕەبوونێکی زۆر عەجیب دەستی کرد بە قسە پێوتنی پێی فەرموو اذهب وانصرف عنی هەستە و لێم دوورکەرەوە چڕ و چاوت نەبینم لانک انت شیطان چونکە تۆ هەر شەیتانیت وتحاول ان تسیء الی ئەدوێ قوڕ کەی بەسەر منیشا ئەدوێ خراپەش لەگەڵ منا بکەی وازانی بەمە ڕێز لە منە نەی کاڵی تۆ کوڕی خوای کە ئا ئەم بوختانە بۆ منەکەی وازانی ئەمە بەرزکردنەوەی منە هەستە تۆ هەر شەیتانێکی چڕ و چاوت نەبینم. ثم هدد الاحد عشر قائلا پاشان کەوتە هەڕەشەکردن لە یانزە تەلەبەکەی تر ویل لکم اذا صدقتم هذا. وتی واوەیلا و ماڵوێرانیش بۆ ئێوە گەر باوەڕ بەم قسەیە بکەن کە بڵێن عیسا کوڕی خوایە. لأنی ظفرت بلعنة کبیرە من اللە علی کل من یصدق هذا، چونکە لەلایەن خواوە بەڵێنم پێدراوە هەچ کەس ئەم قسەیە بکا لەعنەتێکی هەتاهەتایی نەفرینی هەتاهەتایی لێکرێ، هەچ کەس وتی عیسا کوڕی خوایە. وأراد أن يطرد بطرس، ویستی هەر بطرس دەرکا لەلای خۆی نەیهێڵێ و لە ڕیزی تەلەبەکان بیکاتە دەرەوە. فتضرع حینئذ الاحد عشر الی یسوع لأجله فلم یطرده، ئەڵێ هەر 11 تەلەبەکەی کە دەستیان کرد بە گریان و پاڕانەوە لە عیسا سەلامی خوای لەسەر بێ کە عەفوی کە و دەری مەکە کە بطرس ئەو قسەی کردووە. ولکنه انتهره ایضا، ئەڵێ ئیتر عیسا دەری نەکرد بەڵام کەوتە سەرزەنشت کردنی پێی وت، حذار ان تقول مثل هذا الکلام مرة اخری لان اللە یلعنک. وتی، نەخەڵەتابی جارێکێ قسەی وا و کفری وا بکەی چونکە خوا لەعنەتی لێکا بەر نەفرینی خوا ئەکەی جارێکێ ئەو قسەیە دووبارە کەیتەوە بڵێی عیسا کوڕی خوایە. فبکا بطرس ئەڵێ بطرس دەستی کرد بە گریان وقال وتی، یا سید گەورەم لقد تکلمت بغباوە بە بێ ئەقڵی ئەو قسەیە لە دەمم دەرچوو فاضرع الی اللە ان یغفر لی لە خوا بپاڕێرەوە بۆم کە لێم ببورێ. وەکو نمونەی هەموو تەلەبەیەکی بە ئەدەب و عاقڵ، بتڕوسیش گریا و کەوت بەسەر دەستی مامۆستاکەیا وتی لە خوا بۆم بپاڕێرەوە نەیوتوە لێم خۆش بوە زانی غەڵەتی بەرامبەر مەقامی ئولوهیەت کردوە بۆیە داوای لە عیسا کرد وتی ئەی گەورەم ئەی مامۆستام بپاڕێرەوە لە خوا کە لێم خۆش بێ مادەم ئەو قسە غەڵەتەم کردوە. ئەمە وتم سەرەتای فەسلی حەفتایە لە ئینجیلی چی؟ بەرنابا. طبعا ئەم فیتنەیە فیتنەی ئەوەی کە عیسا بەخوا و بە کوڕی خوا دابنرێ نەعوذ باللە ئەمە سەرەتاکەی بوو کاتێ و معجزە گەورانەیانە بینی لەسەر دەستی عیسا سەلامی خوای لەسەر بێت ئەو گومانە شەیتان لە ناو خەڵکا بڵاوی کردەوە لە ڕێگەی عەسکەرە ڕۆمانییەکان کە بتپەرست بوون دووەمینیشیان لە ڕێگەی ئەو جوولەکانەوە کە ئەیانویست شەریعەتی عیسا بگۆڕن. ئەبوایە جوولەکە لە هەموو کەس ئەوانەی کە خۆیان بە شوێنکەوتووی بەرنامەی موسا دانا سەلامی خوای لەسەر بێ ئەوانەی کە دەیان و سەدان پێغەمبەریان بۆ هاتبوو لە دوای موسا واتا عیسا ئەبوایە ئەو مامۆستا جوولەکانە ئەو کەهەنە و فریسیانە لە هەموو کەس زاواشتر بیانزانیایە کە خوا کوڕی نییە و شەریکی نییە. کەچی بۆ ئەوەی بەس ڕقی عیسا بە شێوەیە لە دڵیانا بوو، چونکە عیسا قسەی بۆیان ئەوێن و ئێوە دینی خواتان گۆڕیوە، بە شێوەیەک ڕقیان لێ بوو، ئەمانیش پاڵپشتی قسەی ڕۆمانەکانیان ئەکرد بەس بۆ ئەوەی چی بڵاو کەنەوە؟ بۆ ئەوەی بڵاوی کەنەوە کە بڵێن عیسا خوا و کوڕی خوایە دینەکەی بگۆڕن. وەکو چۆن هەر ئەو جوولەکانە لە سەردەمی محمد المصطفی پێغەمبەری خۆمانا سەلات و سەلامی خوای لەسەر بێ کافرە قوڕەیشەکان چوونە لای جوولەکەکان ئەرێ وتیان کاکە ئێوە دۆستی قەدیمەی ئێمە و هاوپەیمانی ئێمەن یەک پرسیارتان لێکەین لەبەر خاتری خوا بەڕاستی جوابمان بەنەوە. وتیان فەرموو. وتیان پێتان وایە ئێمە لەسەر حەقین یاخود محەمەد؟ دینەکەی ئێمە کەمان بتیانە پەرست. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بانگیان ئەکا بۆ دینی موسی و عیسی. ناوی هەموو پێغەمبەرەکان و سەرگوزشتەی ئەوانی هەموو تیایە کە کافرە قوڕەیشیەکان بە خەویش ئەوەیان نەئەزانی و بە هیچ هەواڵێکی وایان نەبیستبوو. سور ئەیانزانی محمد پێغەمبەری خوایە وەکو خوا لە قورئانا ئەفەرموێ یعرفونه کما یعرفون ابناءهم چۆن ئەولاکانی خۆیان ئەناسی ئەیانزانی ئاوا محمدیش پێغەمبەری خوایە سەلات و سەلامی خوای لەسەر بێت کەچی بە کافرەکانی مەکە و مەدینەیان ئەوت وتیان ئێمە بەڵێنتانەینێ دینەکەی ئێوە ڕاستە دینەکەی محمد درۆیە ئەمە جوولەکەکان لە خوا نەئەترسان ئەم شایەتیە ناحەقیان ئەدا هەمان شایەتیشیان لە زەمانی عیسایا دا هەمان شایەتیان دا شایەتیان بۆ قسەی کێ ئەدا عەسکەرە ڕۆمانیەکان کە بتپەرست بوون کە وتیان عیسا خوا و کوڕی خوایە بەس بۆی دینەکەی عیسا بگۆڕن. لە بەشی 91 فەسلی 91 ی ئینجیلی بەرنابایە بە هەمان شێوە باسی فیتنەی ئەوەمان بۆ کا کە خەڵک وتیان عیسا خوا و کوڕی خوایە. دەڵێ، وحدث فی هذا الزمن اضطراب عظیم فی الیهودیة کلها لأجل یسوع، ئەڵێ لەم سەردەمەیا لەو کاتەیا گەڕەلاوژێ و ئاژاوەیەکی زۆر لە مەنتیقەی هەموو مەملەکەت نشینی جوولەکەیا بڵاو بۆوە بەهۆی عیساوە سەلامی خوای لەسەر بێ، لأن الجنود الرومانیە اثارت بعمل الشیطان العبرانیین قائلین، ئەڵێ چونکە عەسکەرە ڕۆمانییەکان بە هۆی هاندانی. قەشە جوولەکە عیبرانیەکانەوە کە هانیان دابوون ئێوە بڵاوی کەنەوە ناو خەڵکا بڵێن عیسا خوایە یا بڵێن کوڕی خوایە، بە هاندانی ئەم جوولەکانە لە ناو خەڵکا بڵاویان کردەوە ان یسوع هو اللە قد جاء لیفتقدهم ئەیانوو عیسا خوایە هاتووە بەندەکانی خۆی بەسەرەکاتەوە. فحدثت بسبب ذلک فتنە کبری، ئەڵێ بەهۆی ئەوە فیتنەیەکی گەورە ڕوویدا. ئەمە لە کەیا؟ لە کاتێکا کە عیسا لە سەفەر بووە. ئەو شارەی خۆی بەجێ هێشتووە، بەیت لەحمی بەجێ هێشتووە، چووە بە شارەکانی کەیا گەڕاوە بۆ گەیاندنی دینی خوا. بۆی خەڵک بانگ کا بۆ دینی خوا و فێری دینداری و خواناسی و یەکتاپەرستیان کا. لە ناو شارەکەی خۆیان فیتنەیە ڕوویدا. حتی ان الیهودیە کلها تدججت بالسلاح مدە اربعین یوما، ئەڵێ وای لێهات خەڵک هەموو چەکی بەستبوو لە خۆی ماوەی 40 دانە ڕۆژ خەریک بوو یەکتریان ئەکوشت کۆمەڵێ ئەیوو چی؟ فقام الابن علی الاب والاخ علی الاخ، وای لێهاو کوڕ و باوک بوو بە شەڕیان برا و برا چوون بە گژ یەکا لەسەر چی؟ لەسەر ئەوەی عیسا ئایا خوایە یا خوا نیە؟ لان فریقا قال، کۆمەڵێک ئەیانوو ان یسوع هو اللە قد جاء الی العالم، ئەیانوو عیسا خوایە و هاتووە بۆ سەر دنیا. عەبدەکانی بەسەرەکاتەوە. وقال فریق آخر، کۆمەڵی کە ئەیانوو کلا بل هو ابن اللە، نەخێر عیسا خوا نیە کوڕی خوایە، نعوذ باللە. وقال آخر کلا لانه لیس للە شبه بشری ولذلک لا یلید بل ان یسوع الناصری نبی اللە، کۆمەڵی کەش ئەیانوو کاکە عیسا خوا نیە چونکە خوا هاوشێوە و هاوێنەی نیە، نابێ کەس لە خوا بچێت. نابێ عەبدەکان و بەندەکان و دروستکراوەکانی لە خالیقەکە بچن، بەڵکو پێغەمبەرێکی خوایە، خوا ناردوویەتی بۆ سەر ئەرز بۆ ئەو خەڵکە. ئەڵێ لەسەر ئەمە دەستیان نا بۆ چەک بەرامبەر یەکتر، هێشتا عیسا خۆی ماوە لە ژیانا. هەر ئەوەندە ئەو شارەی بەجێهێشتووە چووە بۆ شارێکی کە ئەم فیتنەیە دروست بووە. کەواتە ئەمە هەر لە سەردەمی عیسایە. بۆیە کە خوای گەورە بۆمان باس دەکا فلما احس عیسی منهم الکفر، کاتێک کە عیسا هەستی کرد مەیلیان بەلای کفرە خەڵکە خەریکە کفر بڵاوەکەنەوە لەسەر ئەو. بۆیە کە هاواری لە تەلەبەکانی کرد، لە شوێنکەوتووەکانی کرد، قال من انصاری الی اللە، کێ ئەبێ بە پاڵپشتم حەقیقەتەکە بە خەڵک بگەیەنێ، ئەم بیر و باوەڕە پووچە فڕێیاتە ئەو لاوە. تەبعەن ئەڵێ بوو بە شەڕێکی گەورە و هەرایەکی گەورە، ئەڵێ وای لێ هات سەرۆکی کەهەنەکان، فترتب علی رئیس الکهنە کهنە تسکینا للشعب ان یرکب فی مرکب لابسا ثیابه الکهنوتیە و اسم اللە القدوس، علی جبهته، ئەڵێ گەورەی کاهینەکان، گەورەی پیاوە ئاینیەکان لە تاو بۆی فیتنە نەبێ و خەڵک دەست نەیاتە یەخەی تر و خوێنی خەڵک نەڕژێ، جلە ئاینیەکانی خۆی لەبەر کرد، ناوی ئەڵڵای خستبوو، ناوی خوای خستبوو بە سەری خۆیەوە بە بڵێین ئەو ئینەی کە کردبێ سەری و کە کلێتەیە، و رکب کذلک الحاکم بیلاطس و هیرۆدس، ئەڵێ وای لێهاو حاکم بیلاطس و هیرۆدس و سەرکردەی وڵات و مەملەکەت لە ڕۆمانەکان ئەوانیش هاتنە دەرەوە بۆی فیتنەکە بکوژێنەوە خەڵک یەکتر قەتڵ و عام نەکا. لەسەر ئەوەی ئایا عیسا خوایە یان کوڕی خوایە یا عەبدی خوایە. لە دوای ئەوە قوربان گیان جەیش کۆبووە دەوری ئەمانی دا، خەریک بوو فیتنەیەکی گەورە بقەومێ، ئاخر جار کاهینەکە قسەیەک ئەکا تۆزێ فیتنەکەی پێ دامرکێنێتەوە ئەڵێ، ایها الاخوە انما هذه الفتنە انما قد اثارها عمل الشیطان لان یسوع حی و الیه یجب ان نذهب و نسأله ان یقدم شهادة عن نفسه و ان نؤمن به بحسب کلمته. ئەڵێ وتی ئەمە شەیتانە فیتنەی لە ناوا دروست کردون هەموو وا پەلاماری یەک بەن هەر یەکەی شتێ دەربارەی عیسا ئەڵێ مەسەلەکەش پێویست بەوە ناکا بۆ چونکە هێشتا عیسا خۆی ماوە عیسا ماوە سەلامی خوای لەسەر بێ ئێمە ئیسا چینە لای عیسا قسە لەگەڵ عیسا ئەکەین کاکە خۆت چی ئەڵێی دەربارەی خۆت تۆ خوایت یا کوڕی خوایت یا عەبدی خوایت عیسا خۆی چی وت ئێمە بە قسەی ئەکەین ئێ وتیان دە باشە ئا بەمە فیتنەکە دامرکایەوە خەڵک هەر هەموو چاوەڕێکە عیسا خۆی چی ئەڵێت. خۆی چی دەربارەی خۆی ئەڵێ بۆی فیتنەکە دابمرکێتەوە ئەمە لە ئینجیلی بەرنابایە بە تەفسیل ئەمە حەقیقەتەکەیە ئەمە ئەو ئینجیلەیە کە لە لای خۆیانەوە هاتووە بۆمان و دەستی یەک موسڵمانی پێ نەگەیشتووە تا بە تەواوەتی بڵاو بۆتەوە کە ئیستاش نوسخەی پێش پێغەمبەری صلی اللە علیە وسلم پێش لە دایک بوونی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم ئینجیلە دۆزراوەتەوە. فسكن لهذا سائرهم كلهم ونزعوا سلاحهم وتعانقوا قائلا بعضهم لبعض اغفر لي ایها الاخ ئەڵێ بەهۆی ئەوە خەڵکەکە هەموو هێور بۆوە چەک دانرا وای لێ هاو دەستیان کردەوە مل یەکتر کاکە داوای لێبوردنەکەم باشە عیسا با خۆی بێتەوە خۆی چی وت ئێمە بە قسەی عیسا ئەکەین مەعقول نیە تۆ خیلاف هەبێ لەسەر ئەوەی عیسا خوایە کوڕی خوایە عەبدی خوایە هێشتا عیسا خۆی ماوە با بزانین خۆی ئەڵێ چی ئەمە ماوەی دوور کەوتبووە لەم شارە چووە بۆ شارەکانی کە بۆی بانگەواز بۆ دینی خوا بکا ئەم فیتنەیە دروست بوو. وقدم الحاکم ورئیس الکهنە جوائز کبری لمن یأتی ویخبرهم این یسوع، ئەڵێ سەرکردەی شار، محافزی شار، کاهینەکان هەموو ئیعلانیان کرد پاداشێکی گەوراین بە هەچ کەسێک کە پێمان بڵێ ئەلعان عیسا لە کوێیە. بۆی بچین کاکە بەدوای بێنین و با قسە بۆ خەڵکەکە پێمان بڵێ خۆی ئەڵێ چی دەربارەی خۆی. ئەم موعجیزە گەورانە لەسەر دەستیا دڕیا و مردووی زیندوو کردۆتەوە نەخۆشی چاک کردۆتەوە شێتی چاک کردۆتەوە با بزانین ئەمە خوایە ئەم ئیشە ناکا ئەی کوڕی خوایە و خوا ناردوێتی ئەی عەبدی خوایە. ئەڵێ لەو کاتەشا ففی هذا الزمن ذهبنا ویسوع الی جبل سینا ئەڵێ من ئەوەی کە ئەم کتیابە ئەگێڕێتەوە کە کێیە بەڕنابایە کە ئەویش تەلەبەی عیسا بووە سەلامی خوای بێ ئەڵێ من لەگەڵ عیسا چووبووین بۆ کێوی سینا کێوی طور لە سینا عملا بکلمە الملاک الطاهر چونکە جوبرائیل هاتبوو پێی وتبوو کە بچێ لێ بۆ عیبادەت وحفظ هناک یسوع الاربعین یوما ئەڵێ لەویاکانە عیسا 40 ڕۆژەکە مایەوە خەریکی عیبادەتی خوا بوو 40 دانە ڕۆژ لەویاکانە نانی نەخوارد و خەریکی عیبادەت بوو عیسا لەگەڵ تەلەبەکانیا ماوەتەوە دەرزی پێ وتوون عیبادەتی خوای کردووە فلما انقضت کاتێک کە 40 ڕۆژەکە تەواو بوو اقترب یسوع من نهر الاردن لیذهب الی اورشلیم ئەڵێ یەسوع، عیسا، نزیک بۆوە لە ڕووباری ئەردەن، لە ڕووبارەکەی ئەردەن نزیک بۆوە، بەرەو کوێ بڕوا؟ بەرەو قودس بگەڕێتەوە، بەرەو شاری قودس. فرآه احد الذین یؤمنون بان یسوع هو اللە، ئەڵێ یەکێ لەوانەی کە پێی وابوو عیسا خوایە و عیسا کوڕی خوایە و عیسای بینی. فصرخ من ثم باعظم سروره، ئەڵێ بەوپەڕی دڵخۆشیەوە ئاخر سۆت هاواری کرد لەناو خەڵکا، ان الهنا عاد، وتی ئەوە خواکەمان هاتەوە. وتی ئەوا خواکەمان بە کێ بە عیسا. ولما بلغ المدینە گاشتێ گەیشتە ناو شارەکە اثارها کلها شار هەموو وروژا بەسەر یەکا شاری وروژان قائلا ان الهنا آت یا اورشلیم تهیئی لقبوله ئەم کابرا جاڕێ هاوارێ کرد خەڵکی ئۆرشەلیم وا خواکەمان هاتەوە وەرن بە پێشوازیەوە. وشهد انه رآ یسوع علی مقربة من اردن هاوسوێنی خوار وتی عیسام دیوە لە نزیک ئەردەنەوە بەرەو ئێرەوە دێت. ئەڵێ فخرج من المدینە کل احد الصغیر والکبیر لیروا یسوع هەرچی خەڵکی شار هەیە هاتە دەر ئەڵێ گەورە و بچوک هاتن زانن عیسا ببینن حتی اصبحت المدینە خالیە تا وای شار کەسی تیا نەما لان النساء حملن اطفالهن علی اذرعهن ونسین ان یاخذن معهن زادا للاکل ئەڵێ ژن مەلۆتکەکەی خۆی هەڵگرتبوو ئەسڵەن لەبیری چووبوو نانی ڕێگەش لەگەڵ خۆیان بێنێ لە پەلەپەلیا خەڵکی شار هەموو هاتن تا عیسا ببینن بزانن ئەمە خوایە قسەی لەگەڵا بکەن یا کوڕی خوایە نعوذ باللە خوا پەنامان بە یا ئەمە عەبدی خوایە. فلما علم بهذا الحاکم ورئیس الکهنە خرجا راکبین کاتێک کە حاکمی شار و سەرۆکی کاهینەکان پیاوە ئاینیەکان زانیان هەواڵەکەیان 20 ئەوانیش بە سواری وڵاخ و بە مەوکیبێکی ڕەسمی کەوتنە ڕێ و ارسلا رسولا الی هیرۆدس نوێنەرێکیشان بۆ لای هیرۆدسی گەورە نارد فخرج هو ایضا ئەویش هاتە دەرەوە بە خۆی و ڕەکبێکەوە بۆ پێشوازی عیسا سەلامی خوای لێ بێ لیری یسوع هەتاکو عیسا بینێ تسکینا لفتنە الشعب ئەوان هەر باوەڕیشیان بە عیسا نەبوو بەس بۆ لەبەرئەوەی چونکە ئەوان حوکمی شارەکەیان ئەکرد وڵاتەکە لەژێر دەستی ڕۆمایە بەس بۆی فیتنەکە بکوژێنەوە چونکە ببوایە بە ئاژاوە و فیتنە خەڵک یەکتری بکوشتایە بە ملی ئەوانە ئەشکایەوە لە کوێوە لە ڕۆماوە محاسبە ئەکران. فنشدوه یومین فی البر ئەڵێ دوو ڕۆژ بەدوای عیسایا گەڕان لەو دەشت و دەرەیا بۆی بیدۆزنەوە. علی مقربە من الاردن لە نزیک ئەردەنەوە. وفی الیوم الثالث لە ڕۆژی سێیەما وجدوه عیسایان دۆزیەوە. وقت الظهیرە لە کاتی نیوەڕۆیا بوو. اذ کان یتطهر لە کاتێکا کەوا خۆیەشت یا دەستنوێژێشت. هو وتلامیذه خۆی و تەلەبەکانی للصلوة بۆی خۆمایان ئامادە کرد کە نوێژ کەن. حسب کتاب موسی بە پێی ئەو تەعلیماتەی کە لە کتابەکەی موسایا بوو. فانذهل یسوع لما رأی الجم الغفیر الذی غطی الارض بالقوم، کاتێ کە عیسا ئەو قەرەباڵغی بینی شارێ بە جارێ چۆڵی کردووە و ئەم هەموو جەیشە و ئەم هەموو قواتە بەرەو ڕووی دێ، ئەڵێ عیسا سەلامی خوای لێ بێ حەپەسا، وتی ئەوە چییە؟ وقال لتلامیذه، بە تەلەبەکانی فەرموو، لعل الشیطان احدث فتنە فی الیهودیە، وتی پێم وابێ شەیتان فیتنەیەکی ناوەتەوە لەناو قودسا، لەناو یەهودیە مەبەستی پێ شاری ئۆرشەلیمە قودسە، لینزع اللە من الشیطان السیطرە التی له علی الخطاة، ئەمە فیتنەی شەیتانە هاتووە ئەم بەزمەی ناوەتەوە، مە بێ چی قەوما بێ. ولما قال هذا اقترب الجمهور، کاتێک ئەم قسانەی کرد خەڵکەکە لێی نزیک بوون و تەواو گەیشتنە لای. فلما عرفوه، کاتێک کە ناسیانەوە، اخذوا یصرخون، هەر هەموو کەوتنە هاوار و قیڕە و بانگەوازکردن، مرحبا بک یا الهنا، بەخێر بێیتەوە خواکەمان. نعوذ باللە. بە کێ بە عیسا. واخذوا یسجدون له کما یسجدون للە. ئەڵێ چۆن سوجدەیان بۆ خوا برد ئاوا هەموو سوجدەیان بۆ عیسا برد. ئەمە کێی گێڕێتەوە بەرنابا کە خۆی لە خزمەت عیسایە بووە لەگەڵ تەلەبەکانی کەیە کە ئەڵێ ئێمە لەگەڵیا بووین ئەمە ئەنووسێتەوە. فتنفس یسوع الصعداء ئەڵێ یەسوعیش هەناسەیەکی قووڵی هەڵکێشا. لە خەفەتی ئا ئەوەی کە بینی، وقال، انصرفوا عنی ایها المجانین، وتی، لاچن ملتان بشکێنن ئەی شێتەکان. هەی شێت و سەرگەردانینە، لانی اخشی ان تفتح الارض فاها وتبتلعنی وایاکم، ئەترسم ئەو عەرزە ئائیسەکانە دەمی بکاتەوە من و ئێوەش قووت دا لەسەر ئەو کفرەی کە ئەیکەن. چونکە عیسا خوا ئەناسێ. عیسا ئەزانێ کە خوا چ غەزەبێک ئەگرێ بەوەی کە یەکێ پێی بە خوا بڵێ کوڕی هەیە. ئەمە ئەوەیە کە قورئان بۆ ئێمەی باس دەکا. موسڵمانینە خوشکان برایان ئەمە ئەو ئایەتەیە کە قورئان بۆمان باس دەکا کە خوای گەورە ئەفەرموێ، تکاد السماوات یتفطرن وتنشق الارض وتخر الجبال هدا ان دعوا لله ولدا. خوا ئەفەرموێ لە قورئانا ئەفەرێ خەریکە عاسمان پارچە پارچە ئەبێ بەسەر تەپڵی سەرتان ئاکەوێتە خوارەوە وەختە ئەو عەرزە درزی تێبێ قڵشی تێبێ قوتتان با وەختە شاخەکان وەکو خۆڵەمێشیان لێ ورد و خاش ببن کاتێ یەکێ بە یەکێک ئەڵێ کوڕی خوا. نعوذ باللە کاتێ یەکێ بە یەکێک ئەڵێ کوڕی خوا وەختە عاسمان پارچە پارچە بێ عەرز بقڵیشێتەوە قوتتان با شاخەکان هەڵوەرێن کاتێ کە یەکێ بە یەکێ ئەڵێ کوڕی خوا عیساش ئاوا ئەمە ئەزانێ پێغەمبەری خوایە بۆیە بەیوتن لاچن هەی شێتینە ئەترسم ئەو عەرزە بقڵیشێتەوە من و ئێوەش قوت دا خوا بەهۆی ئێوەوە غەزەب لە منیش بگرێ لکلامکم الممقوت بۆ ئەو قسە نالەبارەی کە ئێوە ئەیکەن. لذلک ارتاع الشعب وطفقوا یبکون، ئەڵێ بۆیە خەڵکەکە هەموو سڵەمین و ترسان و دەستیان کرد بە گریان کە عیسا ئاوا بەو شێوە چوو بە گژیانا. حینئذ رفع یسوع یده ایماء للصمت، ئەڵێ ئینجا عیسا دەستی بەرز کرد و ئاوا ئاماژەی بۆ کردن یانی بێدەنگ بن. وقال انکم لقد ضللتم ضلالا عظیما ایها الاسرائیلیون، وتی ئەی ئەولای ئیسرائیل بەڕاستی گومڕا بوون. لانکم دعوتمونی الهکم، چونکە بە منتان وتووە کە من خوای ئێوەم. وانا انسان کە من ئینسانێکم وانی اخشی لهذا ان ینزل اللە بالمدینە المقدسە وباء شدیدا ئەترسم بەهۆی ئەم قسەی ئێوە خوای گەورە غەزەبێکی گەورە بەسەر شارەکەشا ببارێنێ مسلما ایاها لاستعباد الغرباء ئەترسم بیەیاتە دەست غەریبەکان یانی جەیشی غەریب و مەملەکەتی غەریب کە هەمووتان لەناو بەرێ و سەرتان بڕێ و بەزەیی پێتانە یانی داگیرکەرێکتان بەسەرا زاڵ کە هەمووتان تەفر و توناکا. لعن الشیطان الذی اغراکم بهذا الف لعنە، ئەی 1000 جار نەفرەت لەو شەیتانە بێ کە ئێوەی بوغڕا کرد، تەبعەن ئەو شەیتانە مەبەستی پێ شەیتانی ئینسە، یەعنی لەعنەت لەو شەیتانە بێ لەو مامۆستایەی کە ئەم قسەی خستە سەر دەمی ئێوە بە ئێوەی وت عیسا خوایە یا کوڕی خوایە. ولما قال یسوع هذا صفع وجهه بکلتا کفیه، کاتێک کە عیسا ئەم قسەی کرد بە هەردوو چەپۆکی ئەڵێ ئاوا کێشای بە دەموچاوی خۆیا، عیسا کێشای بە دەموچاوی خۆیا، فحدث علی اثر ذلک نحیب شدید، ئەڵێ کە عیسا لە خۆی دا وەکو چۆن یەکێ ئەگری لە خۆێ دا لە تاو لە ترسی خوا، ئەڵێ ئیتر گریانی خەڵکیش بەرز بووە لە ترسا، حتی لم یسمع احد ما قال یسوع، بە شێوەیەک خەڵک کەوتنە گریان و باوکەڕۆ کە ئیتر خەڵک گوێی لە دەنگی عیسا نەما کە عیسا ئەڵێ چی. فرفع من ثم یده مرة اخری، ئەڵێ جارێکە ئاوا ئیشارەتی بۆ خەڵکەکە کردەوە وتی بێدەنگ بن. ولما هدأ نحیب القوم، کاتێک کە گریانی خەڵکە تۆزێ هێور بۆوە، تکلم مرة اخری، جارێکە عیسا کەوتەوە قسە کردن لەگەڵ ئەو خەڵکە، سەلامی خوای لێ بێ، فەرمووی، اشهد امام السماء، لە بەردەمی عاسمانا شایەتی ئەدەم، و اشهد کل شیء علی الارض، وە هەرچی لەسەر ئەم ئەرزەیە ئەیکەم بە شایەت بەسەر خۆمەوە، انی بریء من کل ما قد قلتم، کە من بەریم لە هەموو ئەو قسانەی کە ئێوە کردووتانە. هەرچی لە عاسمانایە لە مەلایکەت و لە خوای عاسمان شایەت بێ بەسەرمەوە وە هەرچی لەسەر ئەرز ئەیکەم بە شایەت بەسەر خۆمەوە بۆ قیامەتی خۆم کە خوایە من بەریم لەو قسەی کە ئەم خەڵکە ئەیڵێ کە ئەڵێ تۆ خوای یا کوڕی خوای لانی انسان مولود من امرأة فانیە بشریە چونکە من ئینسانێکم لە دایک بووم لە ئافرەتێک کە ئەویش بەشەرە و ئەمرێ وعرضە لحکم اللە وە من موعەڕەزم بۆ هەموو شتێک کە خوای گەورە بەسەر لاشە و بەسەر بەشەرەکانی کە ئەیهێنێ مکابد شقاء الاکل والمنام وشقاء البرد والحر کسائر البشر وەکو باقی ئەو خەڵکە سەرمامە بێ گەرمامە بێ ئەخۆم پاشەڕۆمە بێ ئەخەوم بەشەرم وەکو ئێوە نعوذ باللە چۆن بە بەشەرێکی وەکو خۆتان ئەڵێن خوایە؟ ئەمە تێگەیشتنی ئێوەیە بۆ خوای بەدیهێنەری عەرز و عاسمانەکان کە ئەم کەونەی دروست کردووە ئەویش تۆزێ گۆشت و خوێن و ئێسقان بێ سەرمای ببێ و گەرمای ببێ و نەخۆش بکەوێ و پاشەڕۆی هەبێ و بخەوێت و بچێتە بازاڕە و لەگەڵ خەڵکا بێ بە پێی پەتی بەسەر عەرزا بڕوا بەردێکی ڕەق بکا بە سەرین و بیخاتە ژێر سەری و بخەوێ ئەمە خوای ئێوەیە؟ باشە خوا چۆن ئەبێ بخەوێ؟ ئەگەر خوا بخەوێ ئەی باشە کێ کاروباری ئەم کەونەی برد بەڕێوە تا لەو ماوەیە کە عیسا خەوی لێکەوتبوو؟ لذلک متى جاء اللە لیدین یکون کلامی کحسام یخترق کل من یومن بی انی اعظم من انسان بۆیە خوایە ئەم قسانەم شایەتی بێ بۆ هەموو ئەو کەسانەی کە ڕۆژێ بانگ مەکەی لەبەر دەمی خۆتا محاسبە مەکەی لەسەر ئەمە چونکە خوای گەورە سەدەین لە ئایەتەکانی کەشا باسی ئەکەین ئەگەر لەم ئەڵقەشا فریا نەکەوین کە خوای گەورە قیامەت چۆن عیسا بانگ کە محاسبەی لەسەرەکا ئاوەرە تۆ بەو خەڵکەوت کە من کوڕی خوام. تۆ بەو خەڵکە وت کەوا من و دایکم بپەرستن لە جیاتی اللە؟ ئەڵێ خوایە بە شایەتت دەگرم با ئەم قسەیەم وەکو شمشێرێ بێ بۆ ورگی هەموو ئەو کەسانەی بچێ بە دەمی هەموو ئەو کەسانەی کە پێیان وایە من لە ئینسان گەورەترم من سیفەتێ لە سیفاتی خوایەتیم تیایە نعوذ باللە با ئەوە وەکو شمشێرێ وابێ لە قورگی هەموو ئەوانەیە. ئەڵێ ولما قال یسوع هذا رأى کوکبە من الفرسان کاتێک کە لەو قسانەیا بوو لەو کاتەیا پۆلێک سواری بینی بە سواری ئەسپەوە هاتن فعلم من ثم ان الوالی مع هیرۆدس و رئیس الکهنە کانوا قادمین ئینجا زانی ئەوە هیرۆدس و محافزی شار و سەرۆکی کاهینەکان وا هەموو گەیشتن یعنی دێشتا ئەوان نەگەیشتون کە ئەم قسانی بۆ خەڵک فقال یسوع لعلهم هم قد صاروا مجانین ایضا قسەیەکی خۆش دەکات لێرە عیسا ئەڵێ تۆ بڵێی ئەمانیش وەکو ئێوە شێت بووبن؟ ئەترسم ئەوانیش وەکو ئێوە شێت بوون و ئەوانیش هاتوون ئەوانیش وەکو ئێوە شێت بوون ئەو قسەیە بکەن بڵێن عیسا خوا و کوڕی خوایە. فلما وصل الوالی مع هیرۆدس ورئیس الکهنە الی هناک ترجلوا جمیعا ئەڵێ هەمیان کە گەیشتن دابەزین واحاطوا بیسوع دەوری یەسوعیان نا عیسایان دا سەلامی خوای لێ بێ. تەنانەت حتی ان الجنود لم یتمکنوا من دفع الجموع عەسکەرەکان نەیانتوانی خەڵکەکە لە عیسا دوورخەنەوە الذین کانوا یودون ان یسمعوا یسوع یکلم الکاهن هەموو ئەیانویست گوێیان لێبێ بزانێ چی قسە لەگەڵ سەرۆکی کاهینەکانا ئەکا لەگەڵ پیاوە ئاینیەکەیا. فاقترب یسوع من الکاهن باحترام عیسا بە ئیحتیرام و سەلامی خوای لێبێ لە کابرای کاهین و سەرکردەی پیاوە ئاینیەکان نزیک بۆوە. ئەڵێ، ولکن هذا کان یرید ان یسجد لیسوع، ئەڵێ ئەم نەگبەتەش بەتەما بوو ئەویش سوجدە بۆ عیسا بەرێ بڵێ تۆ خوایت. چەمیەوە کە ئەویش سوجدە بۆ عیسا بەرێ، سەرکردەی هەموو کاهین و پیاوە ئایینیەکان. فصرخ یسوع، ئەڵێ عیسا قیڕانی بەسەریا، حذاری، نەخەڵەتابی کاری وا نەکەی، ما انت فاعل یا کاهن اللە الحی لا تخطی الی اللە، وتی ئەی کاهینی مامۆستا و یاخود پیاوی ئایینی کە تۆ پیاوی خوایت. غەڵەتی وا نەکەیت ئەو خوایەی کە زیندووە و قەت نامرێ غەڵەت بەرامبەری نەکەی سوجدە بۆ من بەری من بکەی بە شەریکی ئەو یا وابزانی من کوڕی ئەوم. اجاب الکاهن، کابرا ئایینیەکەش وتی چی؟ ان الیهودیە قد اضطربت لآیاتک و تعلیمک، هەرچی ئەم شاری قودسە هەیە مەملەکەتی جوولەکەیە هەر هەمووی سەری لێ شێواوە هەمووی تووشی شڵەژاوی بووە لەسەر ئەو موعجیزانەی کە تۆ لەسەر دەستی تۆیا ڕوویاوە پێیان وایە تۆ خوایت حتی انهم یجاهرون بانک انت اللە هەموو بە ئاشکرا ئەڵێن تۆ خوایت فاضطررت بسبب الشعب الی ان آتی الی هنا منیش لە ترسی ئەو خەڵکە بۆ ئەو خەڵکەوە مەجبور بووم بێم بۆ یەکلای کەینەوە کاکە بزانین تۆ چیت مع الوالی الرۆمانی والملک هیرۆدس لەگەڵ محافظ و مەلیکاوە هاتووم لەگەڵ هیرۆدس و بیلاطس و جەماعەتە هاتووین کاکە بۆ لات فنرجوک من کل قلبنا ان ترضی بازالە الفتنە التی صارت بسببک داوا لێکەین لە هەموو دڵمانەوە کە ئەم فیتنەیە بکوژێنیتەوە کاکە پێمان بڵێ تۆ چیت؟ ئەڵێ کابرای عیساش سەلامی خوای لەسەر بێت جوابی کابرای کاهینی دایە وتی وانت یا رئیس الکهنە جەنابیشە ئەی سەرکردەی کاهینەکان تۆش لماذا لم تخمد الفتنە باشە تۆ گەر پیاوی ئاینی جەنابت عەقڵی ئەوە نەبوو بتوانی ئەم فیتنەیە بکوژێیتەوە جەنابت تا ئێستا نازانی کە خوا لە شێوەی بەشەرا نییە کە بەشەرێک کە ئەژی و ئەمرێ و ئەخەوێ و لە ژن لەدایک بووە پێت وابێ ئەمە خوایە باشە خۆ جەنابت ئەوەنە عیلم پێ نەبوو خەڵکە دەمکوت کەیت و ئەو فیتنەیە بکوژێیتەوە هل جننت انت ایضا تۆ شێت ببوویت هل امست النوبات نبوات و شریعة اللە نسیا منسیا وای لێهاتووە ئایەتەکانی خوا و موعجیزەی پێغەمبەرەکانی کە و بەرنامە و کتێبەکانیان لەبیر چۆتەوە نازانی پێغەمبەرەکانی کە هەموو هاتوون وتویانە عەبدی خواین ایتها الید یهودیة الشقیة التی ضللها الشیطان ئەی ئەو شارە قودسیە نەگ شارە قودسە نەگبەتەی کەوا شەیتان گومڕای کرد و وای لێهاتووە خەڵکەکەی ئەم قسەیە بکات. تەبعەن ئەمە لە کیا لە ئینجیلەکەی بەرنابایە حەزەکەم ئەم بە تەفسیلتر باسی کەم ئەڵقەی ئەمڕۆمان مەجالمان نەماوە بەدەستەوە ئەگەر ماین و نەمردین ئینشەڵا ئەڵقەی داهاتووە هەم ئەوەش تەواوەکەین و هەم چەند ئایەتی کەش کە خوای گەورە چۆن باسی عیسا ئەکات و و چۆن باسی وەفاتەکەشی و هەڵکێشانەکەشی بۆ عاسمانەکە خوای گەورە هیدایەتی هەموو لایەک با. اقول قولی هذا واستغفر الله.